ئەمە وەکو دوکانەکەی تاڵەبانی کە وتم، وتم تاڵەبانی یا ئەم عایلەی تاڵەبانیە دوکانێکیان دانا، عەلاف، گەنم فرۆش، گەنمی جوانیان هێنا، خەباتێکی باشیان بەو خەڵکە کرد، بازاڕیان گەرم بوو، کوڕی خەڵکی زۆر تیا کوژرا، دوایی وردە وردە خۆیان ئیفلاسیان کرد، مشتەریەکان هەستیان پێ کرد کە ئەم گەنمە هەر تەزویرە، ئەم گەنمە قودرەی غیزائی تیا نەماوە. ئەم کوردایەتیەش لە لای ئەمان دەمێکە پوکاوەتەوە. جارێک بە مارکسیزم و جارێک بە نەتەوەیەتی و بە چەپێتی و بە هەروەها وشکاڵ فێڵ و تەڵەکە باسی. لەو قسە زلزلانەی کە مارکسیەکانیان کرد بەرامبەر بە ئیستعمار و بەرامبەر ئیمپریالیست و بەرامبەر بورجوازی و بەرامبەر ئەوانە هەمووی فشە دەرچوو. جۆرج بۆش جەلال تاڵەبانی تەمەنایە کرد کە بڕوا لەگەڵ جۆرج بۆشا دانیشێ و ڕەسمێکی یادگاری بگرێ. ئەوەشمان بینی. دەمێ بوو وازیان لێ هێنابوو، هەروەکو چۆن مەجید موسا کە شەو و ڕۆژی حیزبی شیوعی شەو و ڕۆژ دژی ئیمپریالیست قسەیە کرد کەچی دوایی لای پۆل برێمەر چووە مەجلسی حوکم و عایلەی بەرزانیش بە هەمان شێوە. بەڵام ئەم جارە عایلەی بەرزانی چۆن ئەوان لە دوکاندارێک گەچن ئەمان لە سایەق پاسێک گەچێ. پاسێک هەیە بەڕێکەوێ و ئەڕوا بەرەو هەدەفێک. ئەم پاسە مەکینەیەکی تیایە، پاسەکە بەڵام لەسەری نووسراوە دەوڵەتی کوردی. ئەم خەڵکەش کە ئەیبینێ زۆری پێخۆشە، خۆی پیا هەڵڕۆسکانووە بەوەی بڕوا بەرەو دەوڵەتی کوردی. کورسەکانی پێشەوە گیراون، خەڵک ئەبێ بڕوا لە کورسەکانی دواوە سوار بێ یا خۆی پێوە هەڵڕۆسکێنێ یا قاترەیەک بە دوای خۆیا بخا سوار بێ وەکو عەرەبانەی تراکتۆر. ئەمانە هیوای بە دەوڵەت بوون کردویانە بە سوتەمەنی پاسەکە. ئەم پاسە ئەڕوا و چی ئەبێ بە سوتەمەنی، بە وەقودی، بە سوتی هیوا و ئاواتی خەڵکەکە. هەر ئەم خەڵکە وزەی خۆیان، خەباتی خۆیان، خوێنی خۆیان لە خزمەتی ئەم پاسەیە کە زاهیرەن بەرەو دەوڵەتێکی کوردی ئەڕوا. لەم پاسەیە حیزبەکە مەکینەکەیەتی. حیزب هەڵسوڕێنەری وزە و سوتی خەڵکەکەیە، بەنزینی خەڵکەکەیە، گازی خەڵکەکەیە کە بەکاری دێنێتەوە بۆ ئەم عایلەیەی کە لە پێشەوە سوار بوون و و کورسیەکانیشی گیراون بۆ قەبیلەکەیان. سوکانەکەش بەدەست مەسعود بەرزانیەوەیە. کەی ویستی ئەوەستێ، کەی ویستی ئەڕوا، کەی ویستی هەڕەشە زلزلەکانی ئەکا، کەی ویستی فسەداتەوە، زۆرمان بینی. جا نەمەتی شەخسیەتی مەسعود بەرزانیش ئەوە بێ لەبەرچاو بگرین، نەخوێنەوارە، عەشرەتیە، عینادە، کەللە ڕەقە، زوو بڕیارەدا، زوو پەشیمان ئەبێتەوە، لەبەر چاوی جەماوەر زۆر سنگ دەرەپەڕێنێ، لەسەر مێزی گفتوگۆی نهێنیش زۆر تەنازولاتی گەورە گەورە.